راوشکارێکی سەرۆکوەزیرانی عێراق ئاشکرای دەکات. سەرۆکوەزیران بڕیاری داوە بە دابەشکردنی ڕاستەوخۆی موچەی فەرمانبەرانی هەرێم، بەڵام حکومەتی هەرێم ڕازی نییە. سوبحان مەلا جیاد راوشکاری سەرۆکوەزیرانی عێراق ڕایگە ئێمە هیوادارین موچەی موچەخۆرانی هەرێم بە شێوەی ڕاستەوخۆ لەلایەن بەغدادەوە دابەش بکرێت. بۆش حکومەتی عێراق ئەوەی پێشنیاز کردووە بۆ برایانمان لە حکومەتی هەرێمی کوردستان، بەڵام حکومەتی هەرێم ئەو پێشنیازەی ڕەت کردووەتەوە. ئاشکرای کردووە وتومانە با وەزارەتی دارایی عێراق با شێوەی ڕاستەوخۆ مامەڵە لەگەڵ فەرمانبەرانی هەرێم بکات و ئەو شێوەی فەرمانبەرانی عێراق موچەیان پێبدات. حکومەتی هەرێم ئەو شێوازەی ڕەت کردووەتەوە. سەبارەت بە داواکاری هەرێم ئەو راوشکارەی سۆدانی وتوێتی حکومەتی هەرێم پێی وتوین دابەشکردنی موچەکاری حکومەتی هەرێم و پارەمان پێ بدەن، ئێمە خۆمان دابەشی دەکەین. ئەمە لە کاتێکە باهۆی پێنەدانی موچەی سێ مانگی ئەمساڵ، ماوەی نزیکەی دوو مانگە لە زۆرینی شار و شارۆچکەکانی هەرێم بایکۆتی پرۆسەی خوێندن کراوە لەلایەن مامەسانە و لە فەرمانگەکانیش دەوام کراوە بە تەناوب و بۆ نیوە کەم کراوەتەوە. حکومەتی هەرێمیش هیچ بڕیارێکی نەداوە تا لە داهاتی چەند مانگی ڕابردوویی ناوخۆی هەرێمی کوردستان موچەیەک دابەش بکات. فەرمانبەران و مامەسایان لە ڕێگەی کۆکردنەوەی واژۆی زیاتر لە 200 هەزار موچەخۆرەوە دواتر ناردنی شاندێک بۆ بەغدا کە داوا دەکەن بەغدا ڕاستەوخۆ موچە بدات. بەڵام حکومەتی هەرێم ئەوە بە بێباکی و بە بەرپرسیارەتی بەرامبەر بە خوێنی شەهید وەسف دەکات و لە سەر زاری وتەبێژەکەی و سەرۆکی حکومەتیش دەڵێ هەرێمی کوردستان خاوەنی داوەزراوەی فەرمیە و دەبێت موچە لە ڕێگەی وەزارەتی دارایی هەرێمەوە دابەش بکرێت. فەرمانبەرانیش هەرێمی کوردستان بەوە تۆمەتبارەکەن، دەڵێن ئەم ماستە موویەکی تێدایە و خێرێک لە دابەشکردنی موچەی فەرمانبەران لەلایەن وەزارەتی دارایی هەرێمی کوردستان و بۆ سیاسەکانی هەرێمی کوردستان دەگەڕێتەوە. بۆیە ڕەزامەند نین مافی موچەخۆرانی هەرێمی کوردستان ڕاستەوخۆ لە عێراق وەربگیرێت.